نێژی جەژن لە گەرەنگترین مەقصد و مەبەستەکانی شریعت دانان لە ئیسلامدا کۆکردنەوەی دڵەکان و خۆشەویستی و برایایەتیە لە نێوان مسلماناندا، هەر بۆی خوددا کۆبوونەوەی کردوتە شریعت لە زۆربەی پرسشەکاندا و لەوانەیش نوێژی جەژنە جا پێ خمبەر خوااست الله و عليه وسلم فەرمانی دەکرد بە هەموو خەڵکی بۆ دەرچوون بۆ ئەم نوێژە. تەنانەت فەرمانی کرد بەو ئافرەتانەی لە سوڕی مانگانەدان و فەرمووی ئامادەی خێر و دوعای مسلمانان دەبن خۆصلڵکردن و خۆجانکردنەوە و خۆڕانددنەوە مستەحب بۆ ئەم ئاهەنگە مەزنەوە لە جژنی ڕەمەزاندا مستەحب بە پێش ڕۆیشتن بۆ نوێژگا چەندخورماایەک بخوات جا پێێکغمبەری خواصل الله و عليهی وەوسلمم لە ڕۆژی جژنی ڕمەزاندا دەر نەدەچ و تاک و چەند خورمایەکی دەخواوارد. کاتی نێژی جەژن دەست پێێ دەکات لە بەرزبوونەوەی خۆر هێندەی ڕمێک، تاکوو کاتی ترازانی خۆر لە ناوڕاستی ئاسمان وا مستەحبە لە شوێنی چۆڵ یان مووسڵڵا نوێژگە ئەنجام بدرێت نەوەک مزگەوت وەکێشە نییە لە مزگەوت تا بکرێت ئەگەر مووسله بەردەست نەبوو یان ڕۆیشتن بۆی سەخت بوو. وە بانگدان و قامتکردن بۆی مستەحب نییە جا پێخمبەری خواصل الله و عليهی وسلمم لە ڕۆژی جژنی ڕەمەزان و قوورباندا دەردەچوو بۆ موسڵ و یەکەمین کارکە دەستی پێدەکرد نوێژکردن بوووە شێوازی نوێژی جەژن دوو ڕکاتە لە ڕکاتی یەکەمدا شەش ئەلله ئەگبردەکە لە دوای ئەللهواگبری نوێژبەسن و دوعای دەست پێکردنی نوێش لە پێش قورآان خوێندن،وەل ڕکاتی دووەمدا، بيانج الله اكبر دعاي الله أكبر غاستنوا ولاقل هر الله اكبر يقدا دستي برز دكاتو الله اكبر سبحان الله الحمد لله دكات لن يوان تكبيرات كاندا ومستحب لدركاته كدا سورتي الاعلى غاشيه ين يعني هردو سورة قاف وقمر بخينيت عشان امام دعاي يشك يشكدو ترددت وكو تاري هينيو مستحب بو خلقي اماديبن مستەحبە بۆ نوێشخێن بە پێ زوو بچێت بۆ موسڵلا و لە ڕێگایەکی تر جگە لەوەی لێوێ هاتەوە بگەڕێتەوە و سنەتە ئەوەی نوێژی جەژنی لەدەست چ و بە شێوازەکەی خۆی قەزای بکاتەوە. خۆشی جەژن تەواو نابێت بە پەرستنی خوددانەبێت و ئەنجامدانی ئەوەی خۆی فەرمانی پێکردووە و کردوویەتیە شریعت. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما